ڕێگەیەکی پڕ چاڵ و هەڵکەنراو و خراپە، ڕێگەی سەرەکی ناوچە گەشتیارییەکانی هەورامانە، قەزای خورماڵ و ناوەندی هەڵەبجە بەیەکەوە دەبەستێتەوە. شۆفێران دەڵێن، بە کەڵکی هاتوچۆ نایەت و بەهۆی خراپیشەوە چەندین ڕووداوی هاتوچۆ لەو ناوچەیە ڕوویداوە. شۆفێران داوا دەکەن هیچ نەبێت بە شێوەیەکی کاتیش بێت چاکسازی تێدا بکرێت. وەڵڵاهی زۆر جار شت ڕقۆبێ لەسەر ئەو جادەی لەبەر ئەوەی جادەکەی ئاوایە کە ئەیبینی دەک هەر ئێرە هەتا تێڵە ئاوایە جادەکەی وێران وێرانە من کەسێکم کە لێرە ئیشەکەم لە هەڵەبجە بۆ تێڵە بەڵام ئیتر ئەوە جادەکەیە کە ئەیبینن هەموو کەس ئەزانێت جادەکە چەنەها چەنەها تاسەی تیایە نەک بە هەزارا تاسەی تیایە یەک سایدە جادەکە وێرانە هەڵکەنراوە بەڕاستی پێویستی بە نۆژەنکردنەوەیەکی زۆر زۆر باش هەیە. ئەم ناوچە گەشتیارییە پێویستی بە خزمەتگوزاری زیاترە بە تایبەتی لە ڕووی هاتوچۆوە، جادەکەش بە حوکمی ئەوەی ئەو لۆدە زۆرەی لەسەرە پێویستی بە تەعمیرات هەیە، تەسەورەکەم ئەم جادەی ساڵەکانی 60 و 70 بێ زەمانی بەعسە تا ئێستەش وەکو پێویست خزمەتگوزاری نەکراوە و نۆژەن نەکراوەتەوە، ئەگەر کرابێ بەو ناوە چاو و چۆڵێ یا شتێ پڕ کرابێتەوە و فەقەت هیچی تر نەکراوە. بەڕێوبەری پرۆژە و بەدواداچوونی بەڕێوبەرایەتی گشتیی ڕێگەوبان و ئاوەدانکردنەوە و نیشتەجێکردنی هەڵەبجە دەڵێت، کۆمپانیاکان پرۆژەی چاکسازی و بەدوو ئاڕاستەکردنی ڕێگاکە وەرناگرن. ئەو دەڵێ، کۆمپانیاکان پێیان ڕاگەیاندووین کە پارەیان لای حکوومەتە و ترسیان هەیە پارەی ئەو پرۆژەیەشیان پێنەدات. پڕۆژەکە دەمێکە دەرخستەی حازرە، جارێک لە ڕێگەی پارێزگاوەرە بانگەوازی بۆ کرا، بەڵام پرۆسەی تەندەرینەکەی تەواو نەبوو، لەبەرئەوەی کە کۆمپانیای بەشداربوو کەم بوون، بەڵام ئێستا دووبارە لە ڕێگەی وەزارەتی ئاوەدانکردنەوەوە بانگەوازی تازەی بۆ کراوە، کاتی بانگەوازەکەی ماوە، هێشتا مەودەی 20 شەوێک ماوە کە بانگەوازەکە کۆمپانیاکان بچن بەدەمیەوە، ئومێدێک هەیە شەڵا وەریگرن، ئەگەر هاتوو پڕۆژەکە لەلایەن کۆمپانیاکانە وەرنەگیرا ئەوە چارەسەری تر هەیە، ئەو کاتە پڕۆژەکە ئەدرێتەوە بە دایرەی مەعنی و ئەو کاتە ڕاستەوخۆ لەلایەن دایرەوە جێبەجێ ئەکرێ. ڕێگەکە لە قەزای خورماڵ تا تەوێڵە و لە هەڵەبجەشەوە بۆ قەزای خورماڵ تەواو پڕیەتی لە چاڵ و هەڵکەندراوی، سەرباری ئەوەش یەک ئاڕاستەیە و بۆتە مایەی بێزاری و کێشەی هاتوچۆ بۆ هاوڵاتیان و گەشتیاران. ترسێکی گەورەشی لای شۆفێران دروستکردووە کە بەردەوام خۆیان لە چاڵەکان لادەدەن، ئەوەش مەترسی ڕووداوی هاتوچۆی لێدەکەوێتەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.